ئازیزان، لەوانەیەکی تری فێرکاریەکی تری پەیجی محەممەد باڵک، ئەم جارە باسی بابەتێکی ترتان بۆ ئەکەم، ئەویشیان زۆر جار لە browser ی کۆمپیوتەرەکانمان password ەکەمان خەزن کردووە، واتە لە جێگای password لە فەیسبوکدا، بەڵام زۆر جار ئێمە لە بیرمان ئەچێتەوە کە ئەم password ەمان چی داناوە. بەڵام ئەگەر سەیر بکەین لە browser ەکەمان save بووە، بەڵام ئێمە بە شێوازی ئەستێرەیە. چۆن بزانین کەوا ئەم ئەستێرانە چ ژمارەیەکە، چ پیتێکە کەوا لێمان داوە بۆ ئەوە بزان. ئێستا ئێمە ئەم ئەستێرانە ئەکەین بە شازی ئەوەی کەوا تۆ چۆن password ەکەت داناوە. زۆر جار تۆ password ەکەت بیرەچێتەوە، بەڵام لەسەر browser ەکەتدا خەزم بووە و بە شوای ئەستێرەیە. پێمان باشە بە شازێکی ژمارە بێت بۆ ئەوەی password ەکەت بۆ بێتەوە. ئێمە بۆ نمونە ئێستا password ەکەمان خەزن کراوە لێرەدا کە ئیمێڵێک دائەگرین، password ەکەمان بۆ لەگەڵ ئیمێڵەکە یەکسەر password ەکەشمان ئەداتێ. بەڵام ئێستا ئێمە بۆ نمونە من ئێستا password ێک بەدڵی خۆم ئەنووسم. ئێستا ئێمە نووسیمان یان ئێستا ئێمە نووسیمان محەممەد باڵک. ئێستا ئەمەیان بە شێوازی ئەستێرە ئەمان داتێ، یان تۆ لە browser ەکەتدا پێشتر خەزنت کردووە لەگەڵ ئیمێڵەکەدا. ئێستا چۆن بزانین ئەمە نووسراوە محەممەد باڵک؟ کلیک ئەکەین، ئینجا کۆپی، ئینجا ئەمەی ئاخیر هەڵ ئەبژێرین. کە هەڵمان بژارد، ئینجا لێرەدا لە جێگای password ەکە بنووسە، دوو کلیکی لەسەر ئەەکەین و کە کلیکمان لەسەر کرد بیگۆڕە password ەکە بۆ name، واتە ناو، ئینجا enter بکە. سیرکە، بۆمان نووسرا محەممەد باڵک. بەم شێوازە تۆش ئەتوانیت هەرچی کۆد و هەر شتی کە لە ناو browser ەکەت لە بەشی password ی فەیسبووکەت داخیل کراوە، جا پا فەیسبوک بێک هەر شتێکی تر تۆ لە بیرت چۆتەوە بەڵام لە browser ەکەتدا خەزنە، بەم شێوازە دێتەوە. تاوانەیەکی تر لە بەشە فێرکاریەکانی پەیجی محەممەد باڵک.